پردی بەرسرینە لە سنووری ڕەواندوز مێژوەکەی بۆ زیاتر لە 200 ساڵ پێش ئێستا دەگەڕێتەوە. پردەکە لە سەردەمی میرنشینی سۆران لەلایەن وەستا برایمی ماویلی دروست کراوە. پردەکە 6 ستونی هەیە، 4 ستونیان شێوەی لولەییە و لە بەرد و گەچ و قسڵ دروست کراوە. تا ئێستاش بەرگەی ئاو و ڕووباری گرتووە. ئەم پردە لە ساڵی 1813 لە سەردەمی میر محەممەد میری میرنشینی سۆران دروست کراوە کە گوندی بەرسرین بە ڕێگای هامەڵتۆن دەبەستێتەوە و زیاتر لە دوو سەدەیە خەڵکی گوندەکە سوود لەم پردە دەبین و بەسەریدا دەپەڕنەوە. ئەو پردە لە قەدیم خەتەکی ئیستراتیجی بووە بینی عێراق ئێران، شارەکانی ناوەڕاست و باشووری عێراق و هەموو هامووشۆ و هاتوچۆ و تیجارەت و بازرگانی لەسەر ئەو جسرەی بووە. بەس لێرە ئەتوانم برێم حکومەت وەکو پێویست هاوکاری ئەو شوێنەوارەی نەبووە. چەندین جار لافاو لە سنوورەدا دروست بووە و ئاو بەسەر پردەکەدا ڕۆویشتووە، بەڵام بەهۆی شێوازی دروستکردنەکەیەوە پردەکە هیچ زیانێکی بەرنەکەوتووە. کەچی ئەو پردانەی لەلایەن حکوومەتی کاربەڕێکەرەوە دروست دەکرێن چەند ساڵێکی کەم دەخایەن و لە ناو دەچێن. ئەوانە بەشێکن لە ناسنامە و هەروەها مێژوو و شارستانیەتی وڵاتەکەمان و هەروەها ناوچەکەمان، ناوچەیەکی گەشتیاریە کە ساڵانە زیاتر لە ملیۆن گەشتیار سەردانی ئەو ناوچەیە دەکا و پێویستە شوێنەوارەکان بپارێزرێ، نوژەم بکرێتەوە، کاری لەسەر بکرێتن، دکیومنت بکرێ و هەروەها کار لەسەرەوە بکرێت کە چۆن بیپارێزین و چۆن بیان ناسێنین. لە سنووری ئیدارەی سۆران نزیکەی 1500 شوێنی شوێنەواری هەن، 28 شوێنەواریان بۆ سەردەمی میرنشینی سۆران دەگەڕێتەوە کە خۆی دەبینێتەوە لە قەڵاو ئاش و پردو، ڕێگاوبان و ئەشکەوت و حەمام و گۆڕستان. بەڵام بەهۆی نەپاراستنیان لەلایەن حکوومەتی کاربەڕێکەرەوە بەشێکی زۆر لە شوێنەوارەکان لە ناو چوون. کەریم کەیفی، NRT سۆران.